ئەم مەراسمی ئەمڕۆ بە چاوجەری بەڕێز دکتۆر هەڤاڵ بووبەکر پارێزگاری سلێمانی بوو کە تیایدا بیبلۆگرافای کتێب و پێرستی کتێبەکانی نوشور مستەفا لە ساڵی 1971 تا 2021 لە چوارچەوەی بیبلۆگرافای ئەگەی خرای بەردەمی خوێنەران کە لە ئامادەکردنی برای بەڕێز کاک بووە نوورەدین بوو. دیارە ئەم بیبلۆگرافیانە گرنگی و تایبەتی خۆی هەیە بە تایبەتی بۆ ئەو نووسەرانەی کە کتێبەکانیان دەبنە سەرچاوە بۆ خەڵکانی تر، بۆ توێژەران، بۆ نووسەران، بۆ یەکاک نەشیوانی زیاد لە بوارێک نووسینی هەیە، هەم لە بواری سیاسی، هەم لە بواری مێژووی، هەم لە بواری ئابووری، لە زۆربەی بوارەکانە نووسینی هەیە، بۆیە دەمیشە کتێبەکانی سەرچاوە بن بۆ نووسەران و توێژەران. ئەم بیبلۆگرافیای هاندەری خوێنەران و توێژەرانە، تاکو بتوانین لەڕێی ئەم بیبلۆگرافیەوە ئەو بابەتانی دەست بکەوێت کە لە کتێبەکانی کاک نەشیوانە هەیە. بۆیە من دەستخۆشی لە کاک بوارەکەم، هیوادارم بەردەوا بێت، چونکە ساڵانێکی زۆرە خزمەتێکی گەورەی کردووە نەکرد ئەم بیبلۆگرافیە، چەندین بیبلۆگرافیای تری لە پێشتریشە ئەنجام داوە. هیوادارین کتێبخانەی کوردی و کتێبخانە گشتیەکان و خەڵک و توێژەران سوود لەم بیبلۆگرافیە وەربگرن.